کوردەکانی هەر چوار پارچەی کوردستان بە شێوەیەکی یەکگرتوانە و چالاکانە و بە پشتیوانی نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان لە واشنگتۆن لە ناساندنی کولتور و ناسنامەی کوردستانیان بە بەشدارانی ئەو فستیواڵە مەزنە دەورێکی بەرچاویان جێرا. هاتنە جەژنە نەورۆزی پیرۆزکەم لەسەر جەمگەلی کورد. جەژنتان پیرۆز نیشان نەورۆز پیرۆز. پیرۆز بای جەژنی نەورۆز لە چوار پارچەی کوردستان دەکەم. جەژن نەورۆز پیرۆز بوو لە ملەتی کورد و لە ئەوانەیە کیشە باوەڕیان وەپیاس. خوشحالین چون کەلتوری خۆمانمان بە هەموو ملەتان ناساندووە. هیوادارم هەروە بەردەوامین لە کاری گشتی و لە کاری فرەنجی بۆ کورد بە هەموو لایەک. پیرۆزبایی یەکەم لە هەر چوار پارچەی کوردستان. پیرۆزبایی بەمە کوردستانی دەڵێم بە خۆی بەو کوردانەیەگە لە دەرەوەی وڵاتن. کورد وەکو کوردستانی هەموو پارچەکانی کوردستان بەشداری ئەم فستیڤاڵەکەت. بەم جۆرە کوردستانیان لە هەنگاوێکی یەکگرتوانە و ناسنامەخوازانەدا لە فستیواڵێکی چەند هەزار کەسیدا نەورۆزیان پیرۆز کرد. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.